باس لە شێوازی پەیوەندی هاوسەران ئەکەین لە پێش ئەوەی کە بچنە ناو پرۆسەی هاوسەرگیریەوە و لە پاش پرۆسەکە ئایا ئەم پەیوەندیانە چ گۆڕانکاریەکی بەسەرایەت؟ لای هەندێ هاوسەر لە سەرەتایا پەیوەندیەکی تون و تۆڵ و خۆشەویستیەکی زۆر بەدی ئەکرێت بەڵام کە ئەچنە ناو ژیانێکەوە لە چوارچێوەی ماڵێکا کۆبنەوە ئەم پەیوەندیە گۆڕانکاری بەسەرایەت لە کاڵبونەوەیا بێ یاخو بە شێوەیە لە شێوەکان چەندین شێوازی جیاواز لە خۆی ئەگرێ بزانین ئەو کاری بۆچی ئەگەڕێتەوە و بۆچی ئەم گۆڕانکاریەی بەسەرایە بەڵام لای هەندێکیش ئەو پەیوەندیە زیاتر پتەوترە بێت و زیاتر خۆشەویستی دروست ئەبێت و زیاتر ئەتوانن بەیەکەوە لە ماڵێک و لە شوێنێکی خۆشا ژیانێکی خۆش بەڕێ بکەن. گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک زانست زانا وەکو نووسەر و کۆمەڵناس بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاک زانست زۆر بەخێر بێیت و بەیانیت باش. بەیانیت باش کاک زانست. زۆر بەخێر بێیت. ئەم بابەتەمان دوو لایەنەیە هەم لە پێش و هەم لە دواش. ئەم پەیوەندییە کە سەرەتا دروست ئەبێ بۆ پەیوەندییەکی توند و تۆڵە بەڵام دوایی کاڵبوونەوەی پێوە دیارە. سڵاو لە ئێوەی خۆشەویست بەیانی و ئەمڕۆی هەموو بینەرانی بەڕێز باش. تەقریبەن تا ڕادەیەک نۆرماڵە یانی ئاساییە. سەرەتای هەر پەیوەندیەک جا لە بەینی ژن و مێرد و کچ و کوڕ و دەستگیرانا بێ یان لە بەینی دوو مرۆڤا بێ سەرەتا جۆرێکە لە موجامەلە لە ڕاستیە بەڵام بە تێپەڕینی کات ئەو موجامەلەیە ئەچێتە دنیای واقعەوە. یانی لە سەت لە لە ڕووکەشەوە ئەچێتە ناوەڕۆکەوە، کاتێک ئەچێتە ناوەڕۆکەوە قورسترە بێ. با سادەتر بڵێین، ئێمە هەموومان لە قوتابخانە یەکەم جار کە بیرکاریمان خوێن لە مۆز و سێوەوە یان بوو مۆزێک و پرتەقاڵێک ئەکاتە چەند؟ ئەمە ئەکاتە دوان، وا نییە؟ ئەمە پرتەقاڵە بوو، پرتە یانی بیرکاری بوو بە سادەیی. یەک و یەک ئەکاتە چەند؟ ئەکاتە دوو. ئەمە بیرکاری بوو بە سادەیی. یانی بیرکاری بەو سادەیە دەست پێ ئەکا، لەو سەریشەوە بە جەبر و بە ئەلگۆریزم و بەو شتانە کۆتایی دێ کە سەری ئینسان سپیەکە. پێویستت بە شاشەیەکی ئاوا، background ێکی ئاوا هەیە بۆی کە تەنها هاوکێشەیەک حەل کەی لەو شتە سادەی کە یەکەم جار بە سێو و پرتەقاڵە دەستی پێ کرد یان بە یەکۆکەکە دەستی پێ کرد. ئەمە لە ڕاستیا بۆ ژیانی ئێمەی مرۆڤیش ڕاستە، بۆ ژیانی دوو ڕەفیق حەتا بۆ ژیانی دوو ژن و مێرد ئەمە هەر زۆر ڕاستە. یەکەم جار بە شتێکی سادە دەست پێ ئەکا، هەمیشە شتە سادەکان لە ڕاستیا جوانن. بۆچی ئێمە پێمان وایە ڕابردوو جوانتر؟ لەبەروی ڕابردوو سادەترە. بۆچی ئێمە حەزمان لە کلاسیکە؟ کلاسیک سادەیە، ئاڵۆزی تیا نییە. بۆچی ژیانی تازە ژیانێکە هیلاکمانەکا، ماندوومانەکا؟ لەبەروی ژیانێکە پڕە لە ئاڵۆزی، پڕە لە تێکەڵاوبوون، پڕە لە بەیەکاچوون. لەبەرئەوە بۆ دوو ئینسانیش، بۆ ژن و پیاوێکیش لە سەرەتاوە پەیوەندییەکە پەیوەندییەکی موجامەلەیە، پەیوەندی سێو و پرتەقاڵەکەیە، پەیوەندی یەک و یەکی بیرکارییە، بەڵام لە کۆتایی ئەمە قووڵ ئەبێتەوە ئەچێتە بۆ ئەو هاوکێشە جەبریانەی کە وتمان لە ماتماتیک و لە بیرکارییا هەیە. ئەمە بڕوام وایە بە سادەیی ئەمە وڵامەکەی بێ. باشە کاک زانست خۆی لە سەرەتایە ئەم پەیوەندیەی کە ئێستا ئاماژەت پێکرد و دواتر کە ڕەنگە زۆربەی زۆری هاوسەرەکان هەست بکەن گۆڕانکاری بەسەر هاتوو خۆی لە ڕاستییا خۆی بەو شێوازەیە یاخود ڕەنگە هەنێجار خۆمان وا هەست بکەین ئەو پەیوەندی کە بدایەت یاخود لە سەرەتاوە هەیە هەر ئەو پەیوەندیە نیە کە دواتریش دوو هاوسەر ئەچنە نێو ماڵێکەوە دروست ئەبێت و بەڵام نازانم ڕەنگە ئێمە خۆمان ڕۆژێک لە ژیانمانا زۆر بە گرنگتر یاخود بە موهیمتر پەیوەندیەکەمان دیبێ. دوو بابەتە، هیوادارم لە کاتی باسکردنی بابەتی یەکەما دووەم بیر نەچێتەوە. بەلێ بیرتەخەینەوە گەر. یەکەم شتێکی ئاساییە دووبارەی ئەکەمەوە، تۆ ئەگەر قەرار بێ بڵێن لە ساڵێکا یەک شیعر ئەخوێنیتەوە، ئەگەر شاعیرێک بی، هەڵەستی لەناو جوانترین شیعرەکانتا تێکستێکیان دەرێنی. وانیە؟ ئەگەر قەرار بێ دیداری کەسێ بکەی کە با بڵێین دیداری سەرۆک کۆماری وڵاتەکەت بکەی، هەوڵەدەی جوانترین جلوبەرگ، هەوڵەدەی جوانترین ڕستە، خۆشترین بۆن، ناسکترین وشە هەڵبژێری بووی کە لەو دیدارە بەکاری بێنی ئەمە شتێکی ئاساییە بەڵام ئەو کاتەی تۆ هەموو ڕۆژ شعر ئەخوێنیتەوە ئەو کاتەی تۆ هەموو ڕۆژێ لەگەڵ سەرۆک کۆمارەکەتا یەک ئەبینی ئیتر ئەو پەیوەندییە نامێنێ لەگەڵ سەرۆک کۆمارا بە بەو ڕەسمیاتە بڕۆی بە پرۆتۆکۆل بڕۆی و پرۆتۆکۆل بێیتەوە ئیعتیادی با سەرۆک کۆمار بێ با فڵان شت بێ ئەو ڕۆتینە تێگەشکێ بە شتێکی ئاسایی ئەو شعرەی کە قەرارە لە شعرەکانت هەڵیبژێری ئیتر بیر ناکەیتەوە کامە جوانترین شعرە بێ من هەموو ئەم وشانە ڕێک خەم بۆی ئەمڕۆ من ئەمڕۆ ئەم شعرە پێشکەشەکەم لەم لەم stage ە لەم شوێنە ئاسایی ئەو شعرەی کە ئەمڕۆ بەدەستەوە دێ و پێشکەشەکەی. ئەزانی ژیان و ژن و مێردایەتی بەم شێوەیە تۆ پێشتر ڕەنگە با بڵێین هەفتەی جارێک گەگە بینی لەو هەفتەی جارەیە بیرەکەیتەوە باشترینی خۆت پێشکەش ئەوی تر کەی ئەمە شتێکی تا حەدێ ئاساییە. جوان خۆتە گۆڕی بۆنی خۆشەی لە خۆ. خۆتە دەی وشتێکی جوان بەکارێنی میزاجێکی ئاساییترت هەیە یانی میزاجێکی ڕێک و پێکترت هەیە بەڵام ئەو کاتەی کە تۆ هەموو ڕۆژێک بەریەکەوتنت هەیە ئەو کاتە کاتت نییە یان فریا ناکەی و هەموو خۆتیشی و بێجگە لەوەش بەشێک جگە لەوەی کە بەشێک لەوە نمایشە ئێمە لە هەنێ پەیوەندیەکانمانا خودی خۆمان بیشانی ئەوی تر نادەین کەسێتیمان بیشانی ئەوە ئەوە ئەوانی تر دەین کەسێتی چیە و خود چیە کەسێتی ئەوەیە کە تۆی لەسەر من ئەیبینی بەڵام خود ئەوەیە کە خۆم ئەیبیم لەسەر خۆم یانی ئەوەی کە مەعدەنی ئەسلی منە بەدەر لە ئەوانەی لە چوارد ئەو background انەی تر کە هەیە خودی خۆم بۆ خۆم. لەبەر ئێمە لە پەیوەندیەکانی پێش هاوسەرگیریا زیاتر کەسایەتیمان بیشانەدەین و ئەمانەوێ face ێکی جوانتر و ڕاست ینی شێوە ئایدیاڵەکەی خۆمان شێوە نمونەیەکی خۆمان بیشانەدەین بەڵام ئەو کاتێک کە تۆ ئەچیتە ژیانی هاوسەرگیریەوە ناتوانی ئایدیاڵەکەی خۆت بیشان بی خۆت بیشانەدەی بە توڕەیی بە پێکەنین بە ڕاستەقینە بە چڵکنی بە قژبژی بە قژچاکراوی بە بۆنی خۆش بە بۆنی ناخۆش بە کەمخەوی بە تێرخەوی لەبەرئەوە ئەمە ژیانە ڕاستەقینەکەی بۆیە ئەمە واکە وا هەست کەین کە ئەم ئەم گەرم و گوڕێ بۆ جارە نەماوە ئەخر ئەبێ بزانین ئەکرێ لە دەستگیرا نارێ هەموو یەکتر بینێک بە شعر دەست بکە تۆ مانگی جارێکێکە بینی هەفتەی جارێکێکە بینی بۆ نمونە یان ئەم بابەتانە بەڵام تۆ لە ژیانی هاوسەرگیریا لە 24 سەعاتەکە ڕەنگە بڵێم 7 10 سەعاتێک یەکە بینی ناتوانانی هەموو ئەمانە شعر بێ هەموو ئەمانە ڕۆمانسیەت بێ ئەمە ئەمە ئەبێ دان بۆ بنی وە نابێ کچ و کوڕێکی گەنجی بەڕێز کە قەرارە زەواج کەن نابێ بەم شێوازە ئایدیاڵە بیر کەنەوە. هەموو بەڕێزانی کە بە شێوازێکی ئایدیاڵ بیر لەم بابەتانە ئەکەنەوە دواجار تووشی شۆکێک ئەبنەوە. بۆیە گرنگە کاتێک کە بیر لەو وێنەی تر ئەکەینەوە پێمان وابێ کە ئەو وێنەی تریش لەگەڵ جوانیەکانی لەگەڵ ئەوەشا مەسئولیەتی تیایە، لەگەڵ ئەوەشا بەرێکەوتنی تیایە، لەگەڵ ئەوەشا زبری تیایە، باشە ئەمە بێتە واقیع لە ژیان ئەوەی بەڕێز ئاماژەی پێی کا چیتە و ژیانەی کە ڕۆژانە تۆ چەند کاژمێرە بەیەکەوەی وەک لەوەی هەفتەی جارێک ببینی بەڵام زۆر کات لێرە گرفتێک دروست ئەبێ یانی یان کوڕەکە یان کچەکە زیاتر بەیەکتر ئەڵێن ئەڵێ تۆ پێشتر ئاوات بۆ من ئەکرد وا قسە دەکرد وا پەیمانتەیە وا شتەکان لەگەڵ منا مامەڵە کردی ئێستا ئەمانە و هیچ نەماوە سەیرەکەی لە بەینی ئەم گفتوگۆیانەیا ڕقێک دروست ئەبێ کێشەیەک دروست ئەبێ لە بەینیانا هەست ئەکەن پێشتر مجامەلەیەکی یەکتریان کردووە تاوەکو گەشتوون بەم حاڵەتە چۆن بتوانین ئەمە نەبێ بە ڕق ئەو نمونەیە نەکەین بەوەی کە بەردەوام ئەم شتە بوترێتەوە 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 تاوەکو ژیانیان لێ تێک بچێت. دووبارە یەکەمەوە ئەبێ ئێمە واز لە ئایدیاڵ بێنین. من کە هاتووم بۆ بەرنامەیە ڕەنگە ئێوە تەسەورتان لە من کردبێ من هەموو قسەی قسەی باش بکەم و من ئینسانە من بزانم ئەم بەرنامەیە ئیدارە ڕەنگە جەنابتانە وەڵامی پرسیارەکان دەستبەجێ بدەمەوە بەڵام کە من دێمە ئێرە ڕەنگە پرسیارێکی ئێوە تووشی من تووشی شۆکە بە پێچەوانەوە من مێشکم بەسەر یەکە ئاڵۆز بێ و سترێسێکم هەبێ کە هاتووم لە ڕێگایە و ئەوەی کە من ئەمەوێ نەتوانم پێشکەشی ئێوەی کەم. لە ڕاستیا ئەمە بابەتێکە بێ هەم خۆم لەسەر خۆم بیزانم هەم ئێوەش ئەوە بە نۆرمەڵ وەربگرن بۆی کە ئەم یانی ناکرێت لۆمەی من بکەن لەسەر ئەوە ناکرێت بۆ نمونە بەڕێزێک بەڵێنی بە هاوسەرەکەی داوە بەم شێوەیە بەڵام کە ژیان بە شێوەیەکی ترە گۆڕێ حەق نییە ئەو هێشتا تەوەقوعی ئەوی تری لێ بکا کە کە چاوەڕێ بکا یان ناکرێ هێشتا پێی وابێ کا بێ هەر ئەو کوڕە هەر ئەو کچەی جاران بێ لەو شتانەی کە گۆڕانکاریان بەدەست خۆمان نییە نەک بەدەست خۆمانە بۆیە کە ئەمەش نەبێتە ڕق ئەبێ سەقفی تەوەقوعمان دابەزێنین من هەمیشە ئەمە ئەڵێم ئەم قسەی بە دایک و باوکمان بە هاوڕێکانمان بە نیشتیمانەکەمان بە حیزبە سیاسیەکەمان بە مامۆستاکانمان بەو کەسانی لەگەڵیا ئەژین هەمیشە پێمان وا نەبێ ئەوان چیان بۆ ئێمە کردووە من ئەو عەزێتم زۆرە دازانی کاڵێن ئەو چی بۆ من کرد باوکم چی بۆ من کرد هاوسەرەکەم چی بۆ من کرد براکەم چی بۆ من کرد هەمیشە نیشتیمانەکەم چی بۆ من کرد من هەمیشە ئەڵێم نا ئێمە چیمان بۆ ئەوان کرد لە ڕاستیا ئێمە چیمان بۆ ئەوان بۆ ئەو شتانەی تر کرد نەک هەر چاومان لەوە بێ وەربگرین لە ڕاستیا بەداخەوە پەروەردەی تازەی ژیانی تازە بە عام مرۆڤەکان جۆرە مودەلەل و نازدارەکە کە تەنها پێیان وایە بێ وەربگرن ئەمە ئەو شتەی پێوترێت دەروونناسی گشتی یان دەروونناسی ئیجابی لە ڕاستیا ڕۆڵێکی خراپی لەمەیا بینی کە پێی وابوو بۆ پەروەردەکردنی مرۆڤ تۆ تەنها ئەکرێ موکافەئە بەکاربێنی موکافەئە بەکاربێنی لەبەرئەوە لە ئەمە وای کرد هەم مرۆڤی ناسک دروست بکات کە ناسک بۆی کە بەرگەی شۆکەکان ناگرێ هەم بۆی کە مرۆڤێک پەروەردە بکات کە هەمیشە تەوەقوعاتی هەبێ لە باتووی کە پێی وابێ من ببەخشم من وەربگرم. بەلێ. ئێوە بیرتان نەخستمەوە خۆم بیرم ماوە. ئێ منیش بیرم بوو بەس نەمویست. بەمان ئەو ویستی سلسلەی ئەفکارمان بچڕێنێ. بەڵێ. ئەوە بابەتێکی، بابەتێکی تری هەر شتێک هەر شتێک کە زۆر دووبارە بۆ ئەبێتە نۆرماڵ ئەبێتە ئاسایی. با وێنەکە گەورەکەین ئێمە لە هەسارێکی ترەوە هاتووین بۆ سەر ئەم زەویە هەسارەکەی ئێمە ساڵی یەک جار خۆری لێ هەڵدێ وایە؟ کە دێینە سەر زەوی بەیانی خۆر هەڵدێ زۆرمان پێ سەیرە ئەڵێن خۆر هەڵهات شەوە خەوین ئیتر وەمان وەزانین وەکو هەسارەکەی خۆمان شەو خۆر ئاوا خۆر ئاوا بێتەوە تا ساڵێکی تر سەیرکەین بەیانیش خۆر هەڵێتەوە یعنی با وردتری کەمەوە خۆر هەڵاتن و خۆر ئاوا بوون دیاردەیەکی تا ئەو کاتی عەقڵ تووی شەوەکە دیاردەیەکی سەرسوڕهێنەرە. یانی ئەگەر تۆزێ ورد خاو بینەوە، من زۆر بڕوام بە خاوبوونەوە هەیە، ئەگەر خاو بینەوە بیرەکەینەوە حاڵەتێکی ئەوەنە بەسیت نیە پێمان وابێ هەر بۆ خۆی هەڵدێ و بۆ خۆی ئاوا بێ، بەڵام چونکە هەمیشە دووبارەیە و بۆتە ڕۆتین، ئەسڵەن کێ لە ئێمە بیری لەوە کردۆتەوە بەڕاست ئایا خۆرهەڵاتن ئەمە قەزیەکی گەورەیە؟ ئایا خۆر ئاوابوون قەزیەکی گەورەیە؟ ئایا ئایا ئەم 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 بۆ ئەمە تیکرار ئەمە دووبارە بوونەوە چێژی جوانیەکانی کوشتووە، چێژی شتە گەورەکانی سەرسوڕمانەکانی کوشتووە، هەموو ئەم ئەم بابەتانی تر. بۆیە لە ژیانی خێزانیشا هەر شتێک کە دووبارە ئەبێتەوە، دووبارە بوونەوە چێژێک لەوانە ئەو چێژانە ئەکوژێ. بۆیە کە هەندێ جار ئەکرێ سوڵح و ئاشتەوایی خانەوادەکی بەڕێزەکەی پێیان ئەڵێی فەترەیەک پێکتان بچن بۆ سەفەر یەکتان نازانم تۆزێ تۆزێ ئەو بکەن بۆی کە ئەو ئاسایی بوونەوە تێپەڕێتەوە بۆی کە هەست کەن کە نەبوونی یەکتر چەند مەسەلەن چەند گەورەیە گرنگە لە لای یەکتر. فەراغی نەبوونی ئەوی تر و ئەو جێگا خاڵی کە تاسە پێت وایە هەمووشە لە تەنیشتەوەیە چەند خاڵیە چونکە ئێمە قەدری هەموو بەداخەوە پێ دەڵێم یانی یەکێ لە خراپیەکانی بەشەر ئەوەیە قەدی هەبوونەکانمان نازانین کە لە تەنیشتمانەوەیە. هەموو بەڕێزانی کەسێکیان ڕۆیشتووە هەمیشە هاوڕێکانی ئینستاگرام و فەیسبووکی خۆتان سەیر کەن هەمیشە بزانین کێ خەریکی شعر وتنە بەسەر دایک و باوکی ئەوانەی کە دایک و باوکیان نەماوە لە کاتێکا ئەوانەی لە تەنیشتیانەوەی قەدری نازان نازان کامە بۆ ئەمە دووبارە بوونەوەکەیە کە وتم ئەمەش خاڵێکی تر خاڵێکی تر هەر شتێک کە زۆر لێ نزیک بیتەوە، کە زۆر نزیک بوویتەوە، زۆر نزیک بوویتەوە، لە ڕاستیا بەشێ لە جوانیەکانی ونەکە. ئیلا مەگەر ئەم جوانیە تێکەڵ بە جوانی ڕۆح بێ. بەلێ. یانی من ئەگەر لەو ئەو گوڵە بینم لە دوورەوە جوانە، لە لە کامێرەکەشەوە جوانە، کە زۆر لێ نزیک بمەوە، زۆر لێ نزیک بمەوە، هەستەکەم کۆمەڵێک پارچەیە پەڕۆ و ئەوانەیە ببوورە کەشفیشمان کرد کە وازم گوڵەکە سروشتی نییە. بەڵێ. کۆمەڵە موادی پلاستیکیە کە زۆرتر لێی نزیک بمەوە هەست دەکەم پەڕۆیەکی ڕەنگکراوە ئەو چێژەی نامێنێ کە من ئاوا لە دوورەوە سەیری ئەکەم. ئەمە ئیلا مەگەر دووبارەی کەمەوە مەگەر جوانی ڕۆح تیای سەرهەڵبا. جوانی ڕۆح چی تیای سەرهەڵبا؟ ئەوەی کە عاریفێک، ئەوەی کە مرۆڤێکی با بڵێم باڵا بیرەکاتەوە نا ئەم قوماشێکی بەسیت نییە، ئەی ئەم قوماشە چییە؟ ئەم قوماشە چۆن هات؟ ئەم ڕەنگە چییە؟ ئەم ڕەنگە لە چی دروست بوو؟ ئەو کاتە نزیک بوونەوە من ناکوژێ، وەگەرنا من نزیک بوونەوە من ئەکوژێ. بۆیە ئەو هاوسەرە بەڕێزانەی کە نزیک ئەبنەوە لە یەکتر، ئەگەر نزیک بوونەوەکەیان بە تونێل و ڕێگای ڕوح ڕوحیا تێنەپەڕێ، نزیک بوونەوەکە ئاز یانی ئەبێتە ساربوونەوەیەکی زۆر خراپ، ئەبێتە سەهۆڵبەندان. ئەمەش بەشێکی تر لە هۆکارەکە. باشە کاک زانست زۆربەی زۆری هاوسەرەکان کاتێک کە پرسیاریان لێکەی لەگەڵیا گفتوگۆکەی ئەڵێ پێش مناڵ بوون پێش ئەوەی کە خێزانەکەمان گەورە بێ مناڵمان زۆر بێ یاخود مناڵمان هەبێ ڕەنگە پەیوەندیەکەی ئێمە توند و تۆڵتر بووبێ ڕەنگە گرنگیدان بە یەک زیاتر بووبێ بەڕێزتان بۆ ئەم قسەیە یعنی چی ئەڵێن یعنی پێویستە هاوسەرەکان لە دوای ئەوەش کە خێزانەکەیان گەورە ئەبێ مناڵ یەتە نێو خێزانەکەیەوە بە هەمان شێوەی پێشتر بیر بکەنەوە، هەوڵ نەدەن کە ئەو خۆشەویستیەی کە جاران بە شێوازێک بوو دوایی کە مناڵ دروست دەبێت بیکەن بە شێوازێکی تر خۆیان گۆڕانکاری تیا بکەن. من ئەڵێم پێویستە، من ئەڵێم ئەبێ، بەڵام قسەی من و واقع دوو شتی جیاوازن. ئەو کاتەی تۆ تەنها کراسێکت هەیە زۆرتر بایەخی پێ دەی کە ئوتوو بێ چونکە بیرەکەیتەوە تەنها ئەم ئەمە بەڵام ئەو کاتەی بێتە چوار کراس کەمتر یانی هەر چواری بەشێک لە ئیهتیمامت ئیهتیمامت دابەشە بێ بەسەر چوارە بەسەر پێنجە بەسەر شەشە ئەمە قیاسکردنی ژیانی هاوسەرگیری نییە بە مادە بەڵام ئەو کاتەی مرۆڤ سەرقاڵیشی زیادە بێ ئیهتیماماتەکانی پەرت ئەبێ. من لە یەک کاتا کە تەنها سەیری تۆ ئەکەم. زۆر باش ئەتوانم سەیرەکەم و تەرکیز بکەمە سەر و emotion ەکان و ئیحساسەکانت تا ئەوەی کە سەیری هەردووتان ئەکەم. بەلێ. ئەمە کە سەیری تۆ ئەکەم ئیهتیمامی سەتاسەتم بۆ جەنابتە بەڵام کە سەیری هەردووکتان ئەکەم ئیهتیمامیم بۆ هەردووکتانە. من ئێرەم بەجێ نەهێشتووە، منیش نەگۆڕاوم، دڵیشم سار نەبۆتەوە. هیچ ئەوەش نییە کە یەکتان لە یەکتان گرنگترن، بەڵام کە ئەبێت دووکەس ئیهتیمامەکە پەرت ئەبێ. ڕاستە. ئەمە شتێکی سروشتییە. ئەو کاتەی تەنها ژن و کچ و ژن و پیاوێکن ئەو کاتە ئیهتیمامەکە سەتاسەد بەینی یەکە، بەڵام ئەو کاتەی مناڵێک دێ خەڵکێکی تریش زیاد دەبێ. ئێستا گەر میوانێکی بەڕێزی تر لێرە دابنیشتایە من کەمترم قسە ئەکرد، بەڵام ئەو کاتەی کە من بە تەنیا لێرەم کاتێکی زیاترم هەیە. ئەو کاتەی کە هەموو قسەکان لە بەینی ژن و مێردەکە کە دوو کەسن زیاتر کاتیان بۆ گوێگرتن هەیە، بەڵام ئەو کاتەی مناڵێک دێ بەشێ لە مناڵەکە بەشێ لە دایکی لاکە بەشێ لە باوکی لاکە. ئەبێ بە دوان بەشێک دوو جار هیلاکیان ئەکا بمانەوێ و نەمانەوێ پێمان خۆش پێمان ناخۆش بێ ئەمە جەبرە ئێمە کوردە ئەنی دووبارەیەکەمەوە من ئەو کاتەی لێرەم ناتوانم لە شوێنی کارەکەش بم تەنها لێرەم ئەو کاتەی باوکێک سێ مناڵی هەیە ئیهتیمامەکەی پەرت بوو بەسەر سێ مناڵە و هاوسەرەکەی ئەگەر تەنها هاوسەرەکەی بێ ئەو ئیهتیمامەکە زیاتر بۆ هاوسەرەکەی بەڵام من ئەوەش ئەزانم کە خۆشەویستی ئەمە بابەتێکە زۆر زۆر جار ژنان گرفتیان لەمەیا هەیە زۆر جار ژنان کاک سەرکۆ نازانم خۆش خۆی پێکەنینەکە ئەوە بوو ژنان پێیان وایە بەشکردنی خۆشەویستی لەگەڵ کەسێکی تر یەکسانە بە کەمکردنەوەی خۆشەویستی لە ڕاستیا وانە. ئەکرێ خۆشەویستی بەشکردن لەگەڵ کەسێکی تر یەکسان نەبێ بە کەمکردنەوەی خۆشەویستی یەک کەس. بۆیە هەندێ جار خاتوونە بەڕێزەکان یان بەشێک لە خاتوونە بەڕێزەکان لێرە تووشی گرفتە بن، تووشی غیرەیەکی بێ سنوورە بن، پێیان وایە کە هاوسەرەکان ئەبێ تەنها هی ئەوان بێ، تەنها خۆشەویستی بۆ ئەوان بنوێنێ، ئیهتیمامی بۆ ئەوان بنوێنێ، پێی وایە ئەگەر جارێکی تر بە کەسێکی تر وتی باش بەسەرچاو okay نازانم کاتێکی تری دا حەتا بە کەسە نزیکانی مەحرەمەکانیشی لێرە تۆشی توشی تەشەنوج دڵشکانێک بە پێی وایە نا ئەم خۆشەویستەکەی منی داوە بە دایکی خۆشەویستەکەی منی داوە بە ڕەفیقەکەی خۆشەویستەکەی منی داوە بە مناڵەکەی یاوەتی بە خوشکەکەی یاوەتی بە براکەی یاوەتی لە کاتێکە خۆشەویستی بابەتێکە ئەکرێ نەگەکرێ بە دڵنیایەوە خۆشەویستی دایک پارچەیەکە دوور و نزیک پەیوەندی نیە بە خۆشەویستی هاوسەرەوە پەیوەندی بە خۆشەویستی مناڵەوە هەموو ئەمانە package ی جیاواز جیاوازن بابەتی جیاواز جیاوازن. لە کۆی گفتوگۆکانمان پێم خۆشە وەکو کۆتا پرسیار ئەگەر بە کورتی وەڵام بەیتەوە ئەو ئەوەی لە قسەکانتا باست کرد ئەگەر کێشەکە لە گفتوگۆکانا وای لێ هاو بوو بە ڕق ئایا یەکتر بەجێ بێڵن بۆ ماوەیەکی کاتی هەتا وەزعەکە ئاسایی بێت و هەست بە بوونی بکەی یاخود چ چارەسەرێکی کە هەیە کە بارودۆخەکە ئاسایی بکاتەوە ئەم دوو کەسە بکەونەوە سەر ژیانی ئاسایی خۆیان؟ ئەگەر ئێمە لە ژوورێکا بین ژوورەکە هیچی تیا نەبێت چۆڵ بێ هەرچەند هاتوچۆکێک قاچت بەر هیچ ناکەوێ بەڵام ئەگەر یەک تەپڵەکی تەپڵەکێکی بچووکی تیا بێ لە سەد کەڕەتا قاچێک قاچێکت هەر بەریەکەوێ شوێنێکت شی نەبێتەوە ئەمە ئەو کاتی کە کەڵکێکی تێتە ژیانتەوە بتەوێ نەتەوێ بەرێکەوتن هەرە بێ جیاوازی بیروڕا هەبێ هەرە بێ یعنی ئەمە شتێکە ئەبێ ئەبێ وەکو خۆی قبوڵی بکەین بەڵام ئەوەی کە بۆ من گرنگە ئەوەیە کە لە دوای هەموو شەڕێک لە دوای هەموو بەرێکەوتن لە دوای هەموو ساردبوونەوەیەک گفتوگۆ هەبێ یعنی من بەش بە حاڵی خۆم بڕوام وایە گفتوگۆی ئەمە ئەمە سیغەی موبالەغەیە یانی ئەمە ڕاستەقینە بە سیغەی موبالەغەیە بۆی کە جاری وایە ئەڵێین وەڵا هاوین لە زستان خۆشترە لەبەر ئەوە نیە کە فعلەن چلەی هاوین کە هێلکە لەسەر سەربان ئەکەی بە هێلکە ڕۆن بەبێ ئاگر لەبەری حەزت لەوە بێ نا بەس لەوەیە کە سەرماکە ئەوەندەی ئەزیەت داوی یان سەرماکە ئەوەندە خراپە ئەمە سیغەی موبالەغەیە ئەڵێم شەڕ و چەلەحانێ باشترە لە بێدەنگ بوون. شەڕ و چەلەحانێ باشترە بێدەنگ بوون. بۆیە لەم حاڵەتانەیا من بڕوام وایە کە گفتوگۆ بابەتێکە هەر چۆنە بچیت بچنە ناوی گفتوگۆیان باشترە. ئەگەر دووبارە کەمەوە تەنانەت دەمەقاڵە کە من خۆم لەگەڵیانیم دەمەقاڵە باشترە لەوەی کە بێدەنگ بوون هەبێ. ئەوەی کە ئەو بێدەنگ بوونەی سەرەکێشێ بۆ تەڵاقی عاتیفی. تەڵاقی عاتیفی ئەو جۆرە تەڵاقەی من لە 2010 ەوە هاوارمە و هەتا ئێستا لەگەڵ ڕێزم نە میدیای کوردی نە لایەنێکی پەیوەندیدار قسەیەکی نیە لەسەر تەڵاقی عاتفی کە هەمیشە پێیان وایە تەڵاق ئەڵێن ئەمساڵ 25% تەڵاق هەبووە جیابوونەوە ئەمە تەڵاقە فعلیەکەیە بەڵام ئەی چەنیشمان تەڵاقی عاتفیە و تەڵاقی بێدەنگ و. کپکراو هەیە. دەستەکانت خۆش بێ کاک زانست. ئومێدەکەین کە هەموو لایەک بە خۆشەویستیەوە ژیانیان بگۆزەرێنن و ئەگەر هاتوو هەنێ جاریش کەمێک سارد بوونەوە کاڵ بوونەوە ئەوانەی کە خۆمان ناوی لێ ئەنێین لە ژیانی ڕۆژانەی خۆمانا ڕوویدا هەر خۆمان دەست بەجێ وەک کاک زانست ئاماژەی پێکرد لە ڕێی گفتوگۆوە هەوڵ بدەین کە تەواوی ئەو بابەتانە بڕەوێنینەوە و کاتێکیش کە مناڵ دروست دەبێ هەوڵ مەدەن کە خۆشەویستیەکە وا بیر بکەنەوە بڵێن کەمی کردووە بەڵکو بەش بووە دواجار ئەو مناڵە پارچەیەکە لە تۆ یەعنی ئەبێ پێت خۆش بێ کە ئەگەر دایکەکە زۆر گرنگی پێ بدا یاخود باوکەکە بێ ئومێدەکەم کە هەموو لایەکتان تەندروستیەکی باش و ڕۆژێکی خۆشتان هەبێت.